د چەوا بێژی قالبەکێ سابینێ A bar of soup A bar of soup قالبەکێ سابینێ دەڤێ دەستەواژەیێن جملەیەکی دا The company produced a nice bar of soup for the auction کۆمپانیای قالبەکێ سابینێ تازە بۆ سەرێکزیدەکردنی بەرهەم ئینا بیر نکن، پیجی فالو کن، یوتیوبی سابسکرایب کن، بول فیسبوکی لایک کن و سرکفت.